لە چوارچێوەی بانگەشەکردن بۆ لیستی 285 ی کۆمەڵی دادگەری کوردستان، ئەنجومەنەکانی سۆران و خەلیفان و هەریر پۆستەر و فلێکسەکانی لیستی کۆمەڵ و کاندیدانیان هەڵواسی، بە مەبەستی ئاشناکردنیان بە خەڵکی ناوچەکە. لە سەرجەم ئەنجومەنەکانی حەریر و خەلیفان و سۆران دەستکرا بە هەڵواسینی پۆستەر و فلێکسی کاندیدانمان کە سوپاس بۆ خوا کادیران و تیمەکانمان بەو گوڕوتینێکی زۆرەوە هەستان بە هەڵواسینی ئەم پۆستەرانەوە بە هەڵواسینی فلێکس و و سەرجەم کەلوپەلی کەلوپەلی پێویست بۆ بانگەشەی هەڵبژاردن. بە دروشمی ڕاستگۆیی لەگەڵتان دەبین و ڕاستگۆ دەبین لەگەڵتان وەکو خوای گەورە ئەفەرمی وکونوا مع الصادقین و داوا لە هاوڵاتیانی هەرێمی کوردستان و ئەندام و لایەنگرانی خۆمان و دۆست و خۆشەویستانمان دەکەین کە لیستی کۆمەڵی دادگەری 285 هەڵبژێرن بۆ ئەوەی ببینە داکۆک کاندیدەکانمان ببنە داکۆکیکارێکی سەرسەخت بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەو حەقە ئەو حەق و مافە یاساییانەی کە چەندین ساڵە لە بەغداوە دەستی دەستی پێ ئەکرێت بۆ ئەوەی سوور بن و زیاتر هەوڵ بدەن ئەو حەق و ماف و مافە یاسایی و دەستوری و نەتەوەی و نیشتیمانیانە بەدەست بێنن و داواکارم لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەنگ بەو لیستە بدەن. کادیران و ئەندامانی کۆمەڵ بە گوڕوتینێکی نوێوە هاتوونەتە مەیدان و کار دەکەن بۆ سەرخستنی کاروانی پڕشکۆی کۆمەڵی دادگەریی کوردستان، چاوەڕێی سەرکەوتنێکی مەزن دەکەن. لایەنی دەسەڵات کە هەموو دەسەڵات و پارە و ئیمکاناتشی لەدەستە، بەڵام ڕاستگۆ نەبووە لەگەڵ بەڵێنەکانیان، لۆیە داوا لە هاوڵاتیان دەکەین کە ئەو جارەی دەنگ بدەن بە کاندیدانی کۆمەڵی دادگەری و بی ئەو پڕۆژانەی کە ئێمەمانان تەقدیم ئەکەین لە پەڕلەمان بە ڕاستگۆی و بە چاوی خۆیان بین لە مەیدانی کردەی و عەمەلیدا. داواکارن لە خەلکی کوردستان سۆران بە تایبەتی مامۆستا ئەحمەد سۆفی لێرە مامۆستا شوانە شوان ڕابەر یان دەنگی خۆیان بدەنێ لەبەر ئەوەی ئەوانە پیاوی چاکن ڕابردویان هەبووە سەریان بێخن لۆ ئەوەی یعنی موچە لە کاتی خۆی بێ کورە بۆ ئەو موچە لە وەختی هەلبژاردنێ نایە دیگە پاش هەلبژاردنێ هەر نابینینەوە ئەوانە فێر بوونە مەقەسیان هەیە لۆ موچە بڕینێ بەسە کلاو لە سەرنانی خەلکیش بەسە با خەلکیش تێ بگا بەخۆ بێتەوە یعنی بەڕاستی یعنی گە دوو کەس شایدی دا لۆ مردیەک بر پیاوی چاکە ئەو شایدیە قبولە خەموو خەلک ئەزانی ئەوانە دز و گەندەلن. کۆمەڵی دادگەریی کوردستان خاوەنی ئەزموونێکی سەرکەوتووە لە خزمەتکردن بە هاوڵاتیانی کوردستان، هەر بۆیە بە شانازییەوە داوا لە هاوڵاتیان دەکات دەنگی خۆیانی پێ بدەن و کەمێک لە هەور و تەمی ئەو نەهامەتیانەی لە زوڵم و ستەمی زیاتر لە سێ دەیەی ڕابردووی پارتی و یەکێتی لە بڕینی مووچە و جیاکاری و نەبوونی خزمەتگوزاری بەسەریان هێناون بە دەنگەکانیان بڕەوێننەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.